شەو بێدەنگە و کپە و خامۆش، شەو جێن زرگەی عاشقان و شاعیران و خۆ خواردنەوەی خەمباران و جوانبوونی هەموو ناشرینیەکانە. هەرکە خۆر ئاوا دەبێ و تاریکی دەکشێ بەسەر دنیادا، ئیتر ئەو ساتانە دەست پێ دەکات کە دێینەوە ناو خۆمان و لە بری خۆر مامەشەیە ببینین. بیرمان لای هیچ نامێنێ، تەنها عەشق و ژیان نەبێت. لە شەودا سۆفیەکان لە خوددا نزیک دەبنەوە، مەستەکان لە حەقیقەت تێدەگەن، شێتەکان هێور دەبنەوە و عاقڵەکان شێت دەبن. شەو ئەو کاتانەیە کە خۆمان و ژیانمان خۆش دەوێت. شەو عاشقەکان زیندوو دەبنەوە و هەر شەوە نهێنی عاشقان پەنهان دەکات کە دێینە سەر شەوانی پاییز و درێژە دەکێشێت تا دەگاتە ترۆپکی لە شەوی هەڵدادا. بێداری شەو لای شاعیران و عاشقان خەمێکە سەرتاپای ئەدەبی گرتوۆتەوە و لە ئەدەبی کوردیدا سەرەتا لە خانیەوە دەست پێیەکەین کە لە شەو بێداری زیندا مۆمێک دەکاتە هاوڕێی خۆی و دەڵێ دەم شەمع دەکرد ji بۆ خۆ دەمساز، کای هەمسەر و هەمنشین و هەمڕاز، هەرچەندە بسۆختنی وەکی من ئەمما نەبگۆهتنی وەکی من. ئیتر هەر لە شەودا چیرۆکی شەم و پەروانە دەست پێ دەکا و شاعیران زوڵفی خۆشەویستەکان و معشوقەکانیان بە شەو دەشۆهێنن. خۆشەویستانی بەرنامەی قەلەندەرخانە، ئەم بەرنامەیەمان تایبەتە بە سروتەکانی شەوی هەڵدا. بەخێرهاتتان لێەکەین و هیوادارین کاتێکی خۆش لەگەڵ ئەم شەوی شیعرە و شەوی هەڵدایە بەرنەسەر. بێگومان لەگەڵ باسی شەوی هەڵدا ئەکرێت ئێمە ئەم شیعری نالیمان دێتەوە یاد کە دەڵێت شەوی هەڵدایە یا دەیجوورە ئەم شەو، کە دیدەم دوور لە تۆ بێنورە ئەم شەو، دڵم وەک حاکمی مەعزوولە قوربان، خەڵاتی وەسڵی تۆی مەنزورە ئەم شەو، دڵیش مایل بە دیدەی تۆیە بۆیە لە من وەحشی و ڕەمیدە و دوورە ئەم شەو، کە تۆی شای کەچکوڵاهی دیدەمەستان، چ باکم قەیسەر و فەغفورە ئەم شەو، لە خەو هەڵساوە یا ئاڵۆزە چاوە، هەمیشە وایە یا مەخمورە ئەم شەو، سروشکم نەقشی چاوی تۆ دەکێشێ، جێگەم سەردارەکەی مەنسوورە ئەم شەو، موسڵمانان دەپرسن حاڵی نالی، لە کونجی بێکەسی مەهجوورە ئەم شەو. دەم خۆشکە حەمیدگیان. زۆر سوپاس. بێگومان هاوکارمان کاک ڕاستی بە ئەمێری عود بەشدارە لەگەڵمانە، زۆر سپاسیەکەین. لەگەڵ هاوکارم خەندەخان. خەندەخان تۆ چی و هەیە بۆ شەوی هەڵدا پێمان بڵێ؟ پێم خۆشە منیش بەخێر هاتنی کاک ڕاستی بکەم. زۆر سپاس. شەوی هەڵدا کە شەوی چلایەکێکە لە بۆنە مێژوویە کۆنەکانی ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاست، هاوبەشە لە نێوان نەتەوەکانی هیند و ئاری و نەتەوەکانی میزۆپۆتامیادا. لەم شەوەدا کە دوایین شەوی پاییزە، خەڵکدا ئەنیشێت بەیەکەوە وەکو شەوچەرە شەعر ئەخوێندنەوە، گۆرانی ئەڵێن و شەوێکی زۆر زۆر جوانە. من پێم خۆشە یەکێک لەو شعرانە بخوێنمەوە کە فانی نووسیوێتی تێدا ئەویش باس و وەسفی شەو ئەکا. بەڵێ، بەڵام ئەومان لە یاد نەچێت کە شەوی هەڵدا درێژترین شەوی ساڵیشە. بەڵێ بەڵێ. گەر کاک ڕاستی هاوکارم بێ. فانی لە دەردی عیشقا دەڵێ شەو خەوم نایە لە بەرخێڵی خەیاڵی خاڵی تۆ، تا سەحەر مەستم بە یادی جووتە لیمۆی کاڵی تۆ، ئەی پەری ڕوخساری کە و ڕەفتاری جادوکاری من،
ئاوی لێ دەتکێ دەمەم بۆ ماچی لێوی ئاڵی تۆ ئاسکی وەحشی بەلەنجە و گوڵ بە ڕەنگ و بۆنەوە هیچیان بۆ دڵفرێنی نابنە هاواڵی تۆ نەک وجودی ناسکت بڕنێ حەریری ئەوروپا لازمە بکرێ لە پەلکی خونچە گوڵ شەڕواڵی تۆ کێ بتوانێ لە ڕووتا ڕووبەڕوو بێ کەس نییە وەک هیمالایە بەرزە پایەی جوانی و ئیقبالی تۆ چی بکەم بێ تۆ ژیانم ژانە ئارامم نییە وای چە خۆشە ببمە کۆتر بێمە تاقی ماڵی تۆ گەرچی هەرموویەکی زوڵفت سەد دڵی بەستۆتەوە کەس نییە وەک من لە ڕیزی عاشقان ئەوداڵی تۆ دەستخۆش خەندەخان پێگومان من باسی ئەوەم کرد کە شەو لای شاعیران تەشبیه زۆر کراوەتیایە ئەو گەلێک تەشبیه هەیە کە زوڵفی یار بە شەو دەشوبهێنن یان لە کاتێکا کە شەودا دێت مۆم و چرادا گیرسێ کاتی خۆی دیارە لەو زەمانە بووە کە پەروانەش عاشقی مۆمە هەموو جارێک پەروانە سوتاوە شەیدایی مۆم ئەمە زۆر لە شێعری کوردیە ڕەنگیاوەتەوە من چەند دێڕێک بۆ نمونە ئەڵێم کە نالی ئەڵێت زوڵفت سەبەبە دڵ بە عوزارت کە دەسووتێ سوچی شەوە گەر قاتیلی پەروانە چرایە یان لە شیعرێکی وەفاییە ئەڵێ بەخەندە زوڵفی لادا لەسەر عوزار و زاری کە شەو بەیانی بەردا گوڵ و وەنە و شەباری دوگمەی کراسی بەربوو زوود هەوری بەهاری سەڵای لە عاشقاندا باغی گوڵ و هەناری دنیا بە ئینتیزاری شیرین تەشی دەڕێسێت جا پێم خۆشە گۆرانی کە ئامادە کرد بوو ئەو گۆرانی کە شێعری برای شاعری ئیسماعیل قورماڵیە و هونەرمەند کاک ئەژدەڕواهی شوتێتەوە بەڵێ گەر کاک واستی هاوکارم فەرموو ببیارە چاورە ڕێگەم کۆمیوانێ بەهاتایە لە ئاسمانی دوولی دەیدا کە مێسۆزی بڕەشە لە ئاسمانی دوولی دەیدا کە مێسۆزی بڕەشە هەتا مانگیش پێی دەزانێ هەستەکەم ئەم بارانە دڵە و گوڵی هەورامە ئەم شەو دڵم نوقمی داریە خەیاڵێکی بێڕووخان هەستەکەم ئەم بارانە دڵە و گوڵی هەورامە
بس شرم سمالك أي خاتو زين مرنقانة لرخصرت يكلماتك قلا أرن بس شرم سمالك أي خاتو زين مرنقانة لرخصرت يكلماتك حەز دەکەم شعرێکی تایبەت هەیە هی مەحوی بۆ شەو ئەم شعرەتان بۆ بخوێنمەوە. شەو کەسێ پرسی لە خۆ دەرخستنی پەروانە شەو ئەو وتی ناتێگەیشت و تەجربەی مەردانە شەو هەر سیابەختانی عیشقە مەزهەری نووری هودان شەو نەبێ ئەستێرە مەستورن بە کەم مەڕوانە شەو ئەم سیا ڕۆزی منە پۆشیویە عیبی کەسان ئاشکارە سەتری ئەحواڵی گونەهکارانە شەو بۆیە زوڵمەت پۆشە نووری ئەهلی جەوهەر دەرکەوێ سەیری حەقی کەن لەسەر ئەم ماه و ئەستێرانە شەو نەبووە نابینێ لە شەو مەحرەمترێ تا ڕۆژی حەشر پەردە پۆشە هەم دەمە هەم دەردی عوشاقانە شەو شەو هەموو شەو چاوەڕێیە ڕۆژ هەڵێ هەر ڕۆژ هەڵات مەحوە سەرتاپا لەبەر پێیە فیداکارانە شەو خود پەرستینە لە شەو فێری پەرستن بن کە خۆر هەر دیاریدا بە دەوری سەریەدا قوربانە شەو فرقەتی ڕۆژە دەرونی کردە داغێکی سیا وەک منی سەودازەدە ئاتەش زەدەی هیجرانە شەو دەمخۆش کا حەمیدجان لە شەوی یڵدایە ئەو گۆرانیانەی کە یەت بە خەیاڵتا یاخود لە بەرخۆت و ئەیڵێیتەوە کام گۆرانیان گەلێ گۆرانی هەیە لەوانێ هەر خۆشم وەکو خودی خۆم چەند گۆرانێکمە بێ کە باسی شەوکە بەڵام ئەوەی ئیسە لە یادمە گۆرانی شەوە دنیا وەکو زوڵف سیام بۆش حەمیمان لێ پێمان خۆشە گەر بۆم پێ خۆشە فەرموو شەوە دنیا وەکو زوڵفە سیاپۆش شەوە دنیا وەکو زوڵفە سیاپۆش وەرە بادرێ دیدڵێ بکایین فەرەیامۆش وەرە بادرێ دیدڵێ بکایین فەرەیامۆش تکەی ئاوەنجی کوڵمت تەڕێدەکایالیە و تکەی ئاوەنجی کوڵمت تەڕێدەکایالیە و گەزۆباری لە شەرێمان و
لا گرمایان گزوباری لا شرمانو لا گرمایان بسر گردایا نیجر گردایا نکدبیا بسر گردایا نیجر گردایا نکدبیا بالا گردایانی بالا جویا نکدبیا بالا گردایانی بالا جویا نکدبیا دەم خۆش کا حەمیدگیان خۆش بیت خۆشەویستان شەوی یەڵدا دیارە هەروەکو لە ناو ئەدەب و شیعرا جێگەی بۆتەوە جاران لەوانە بوو خەڵک لە خەڵوەت هەیە بە تەنیایی خۆی یادی بکاتەوە بەس ئێستا لە کوردستانە خەریکە ئەبێتە سروتێکی بەردەوام کە لە زۆربەی شوێنە گشتیەکانە ئاهەنگی تایبەتی بۆ سازەکرێت دیارە ئاهەنگیشی خەڵوەتی پڕ لە شێعر و پڕ لە گۆرانی نەک ئاهەنگی هەڵپەرچێ و ئەم جۆرە سروتانەی تر خەنگەخان چ گۆرانیشی تر ئامادە کردووە کا حەمیدگیان من پێ بخۆشە گۆرانی بێدارانی شەو کە مامۆستا کەریم کابانیش خواڵی خۆش بێ بۆ توێتی بەڵێ شێعری شێخ نووری شێخ ساڵح و پێنج قشتەکی مامۆستا ئەحمەد هەردیە گەر کاک ڕاستی هاوکارمان بێ قد ندي آزارياني مست بداراني شو خدنا خيتا برشبولي أشكي بباياني شو قد ندي آزارياني مست بداراني شو خدنا خيتا برشبولي أشكي بباياني شو أي كتي خواوان جواني أي تراي ديواني شو خذ بباريزا لآهي ضبرين داراني شو نكخوانا تردقيرا بدو آينا لاني شو نكخوانا كردقيرا بدو آينا لاني شو دورم فرشي ريقم مينتا بكسم تنها أنالم مرقي خوم عزرتا ويلمو تاريك دورم فرشي ريقم مينتا بكسم تنها أنالم مرگی خومم عزرەتە دەستان خۆش بێت نمتان خۆش بێت حەزم کرد باسیشی ئەو گۆرانیە بکەم کە مامۆستا کەریم کابان پێنج قشتێکیشی تایە نەیکردووە بە گۆرانی کە گەلێک جوانە ئەڵێ هاودەمێ پرسی لەبەر چی کردەوەت گریانە هەر تافی لاوێتی تەلاوی قەڵبەزە و سەیرانە هەر من وتم سەیران و خۆشی پێشکەشی شادانە هەر ئەشی حەسرەت لازمی جەمعی سیابەختانە هەر شەونمی سوبحە دەلیلی قەترەیەک گریانی شەو بێگومان
هەروکو وتمان ئەم شەومان بۆ شێعر خوێندنەوە و بۆ ئەو شێعرانەدانا کە باسی شەوەکات لەبەرەوە هەر خۆمان میوانتانین ئازیزان. ئەم شێعرەی مستەفا بەجی کوردی هەیەکێکە لە شێعرە بەناوبانگەکانی ئەڵێت سەدای سەمتوری کە لەم گەرمە ئەم شەو چریکە و بانگی دڵ بێ شەرمە ئەم شەو بە ناخون کاری فەرهاد دێ لە دەستم وها شاهۆ لە ناڵم نەرمە ئەم شەو لە تەنیایی بە یادی ڕۆحی مەجنون خەیاڵی گەشتی دەشت و دەرمە ئەم شەو ئەگەر چی یار و یاوەر بوونە دوژمن خەبی بەیاری و یاوەرمە ئەم شەو دڵم وەک حاکمی مەعزوو لە قوربان تەمای سنعاتەکەی ئازەرمە ئەم شەو سرم شۆڕی ویساڵی کەوتە سەربار دیسان کوردی کە دەردی سەرمە ئەم شەو. دەم خۆش دەست و پەنجەی کاک ڕاستیش خۆش بێ. کا حەمیدیان دیارە زۆربەی گۆرانی بێژەکان گۆرانیان بۆ شەوتووە، بۆ نمونە گۆرانی خەمیشەوە یاخود گۆرانی شەوانە ئەو دەمانەی شەو وابزانم هینی حەسەنی دەرزیە شەوی تاریک و بێدەنگی. تۆ چ گۆرانێک ئێستا لە خەیاڵتان؟ هەتا تەنانەت کە باسی ماملێمان کرد ماملێت گۆرانیشتی هێنیوە شەوە دنیا خامۆش کە شعری هێ منە بەڵێ دێتە گوێم ئاهەنگێکی خۆش. بەڵام یەکێک لەو گۆرانیانی کە من پێم خۆشە گۆرانی نووری ڕوخسارت بۆ دەرخە دەردی بێ دەرمانە شەو کە مامۆستای گەورەی هونەری کوردی حەسەن زیرە گوتێتی پێم وایە ئاوازی حەسەنی کامکارە و شعری سید کامیلی ئیمامیە بە دڵنیام کە شعری ئەوە پێمان خۆشە گەر پێشکەشمان کرد فەرموو. دێوە دەرخا دەرێدی بێ دەرمانە شەو نوری ڕوخسار دێوە دەرخا دەرێدی بێ دەرمانە شەو زوڵەمەتی زوڵفێت لەسەر ڕووتا لە ڕۆژ میوانە شەو زوڵەمەتی زوڵفێت لەسەر ڕووتا لە ڕۆژ میوانە شەو شکر مردانە من ڕێم برێدە ناو زوڵفی سیاد شکر مردانە من ڕێم برێدە ناو زوڵفی سیاد تا بزانن ئەهێلی موڵکی دڵە هەڵای مێردانە شەو تا بزانن ئەهێلی موڵکی دڵە هەڵای مێردانە شەو کوێر و نابینایە ئێستاکە لە داخی ڕۆژی ڕوود کوێر و نابینایە ئێستاکە لە داخی ڕۆژی ڕوود بۆیە ڕەش بۆش و فەقیر و مات و بەستە زمانە شەو بۆیە ڕەش بۆش و فەقیر و مات و بەستە زمانە شەو. دەنگ خۆش دەست و پەنجەی کاک ڕاستیش خۆش بێ. ئازیزان بەر لەوەی بە گۆرانی ئەی شەمی شەوان کۆتایی بە بەرنامەکەمان بێنین پێم خۆشە شەوی هەڵداتان پڕ بێ لە خۆشەویستی بۆ عاشقان پڕ بێ لە ڕووناکی بۆ بێداران پڕ بێ لە دیدار بۆ تەنهاکان پڕ بێ لە گۆرانی و بۆ هەمووتان پڕ بێ لە عەشق و خەونی خۆش.
شەمی شەوان ئەی شەمی بەشە و چرچرای شەوان ئەی ژیانی من ئەی ڕۆحی ڕەوان ئەی ژیانی من ئەی ڕۆحی ڕەوان ئەی گلێنەکەی دی بێخەوان ئەی گلێنەکەی دی بێخەوان ئەی عەمبەری خاڵ سووسنی کراف ئەی ڕووناکایی ڕەشمەڵانی جاف ئەی عەمبەری خاڵ سووسنی کراف ئەی ڕووناکایی ڕەشمەڵانی جاف ئەی من پەروانەی پەرسوتاوی تۆ ئەی من پەروانەی پەرسوتاوی تۆ ئەی من جیرۆدەی زولفی خاوی تۆ ئەی من جیرۆدەی زولفی خاوی تۆ ئەی شەمی شەوان ئەی شەمی بەشە و چرچرای شەوان ئەی ژیانی من ئەی ڕۆحی ڕەوان ئەی ژیانی من ئەی ڕۆحی ڕەوان ئەی گلێنەکەی دی بێخەوان ئەی گلێنەکەی